براێک وتیان ئەمما هە بە حەقیقی ماموسایەکی بە ڕێز چوو بوو ئۆببی ژینم بۆ دوۆزارش کمەڵشتی بۆ دۆزی بە بەدللی نەبووبوو ئە هەر بدللی نەبوو. ئەم ماۆساایش پێەکی بە ئەدەب زانی بی حەەکەی لای ئە نییە ناردەبی بۆ لای مامۆسایە کە تۆزێک ئەو مامۆساایە زیاتر قسە لە ڕووە باشە گەنجەکەوتبی بۆ خۆیان هەر ئەمانە لا بووکە ارزم کردی بەس چو لای ماۆساافڵان کەس دەوانێت ئەو بۆ لە منە خەڵکی باشتر بناسیێ لە من

ففعلل نیعنی هەندێک کە سی مەفرووج ئاوێنی پیشان بی، بڵیت تا کەسەری خووکە ئەو جا بەرابەر هەڵسەنگێە ئێمە هەندێک جالب بە ڕێزان سی خۆمان ناکەین لە ئاوێنەیە. لەبەرەوە کابرا ئەچێ بە شوێن کەسێک ئەگەری ئا آخر دوای ئەم کەسە ئەگەر ئەم ڕۆش بۆ نموە هەلو مەرجێک بار و دۆخێک ژنگەیەکی کۆمەڵایەتی ناچاری پکە ەواکار لەگەڵ تۆ، بياني او كسني طموحي او كقناعتي او توا يعني نزار قباني مقوليكي هي لنثريات كانيا قال انت من نزار قباني بشاعر المرأة مراه مشهوره جناب تانا زانا بيعرفي خراب يعني خوي باعترافي خوي الله هل افرتي كي بيني وعلاقي لقلا كردو عيت اللي قرشو سولو قلم وأسمر اسمرو أشقرو. خوي الشعر كان باس يكا بلام نزار قباني لدرنجاني همو ام ازمونا نقصي لە من زۆر ئافرەتەن بینی وە پیاوەتییان تێرکردوون، بەڵام دەگمن ئافرەتەن بینی وە شاعریەتتم تێکرد. یعنی ئەو ئافرەتە بێ قتمحی منی تایە وەکو پیا و، ننگ بکو غەریزەەوەک و وەکو و ئاژەڵ دو لەڕوری حاضری. ئەمنیشکالەکەی. ئێمە زۆررج ئەم کەسە ئەبینین چاومان تێرەکە بە ئالیفین میێردایەتی و تێرناکە، ئایف ژناایەتی تۆ تێناکە، ئەمە عشکالەکە دواترم ئافرەتەکە کە خبرەی بێتەوە کە هۆشەکاتەوە کەسەری چواردەوریوری خۆیەکە، کەسەری پێگە و جماالەتی خۆی و بەرانبەکەیەکە ئەمە سرە کێشێ بوو بۆ ئەوەی کە کەلی مرتاحنا بێ لەگەڵیسەرە کشێ بۆ کێشە داوای تەلاغەکە یا پیاەکە باکسەوە.